ئەمڕۆ قوبا تاڵەبانی جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان بەیاوەری وەزیرەکانی شارەوانی و گەشتوگوزار و گواستنەوە و گەیاندن و ئاوادانکردن و نیشتە جێبوون سەردانی قەزای کەلاری ناوەندی داری گەرمیانی کرد و سەرەتاش چەند فەرمانگەیەکی حکومی بەسەر کردەوە لە وتەیەکیشدا کە لە هۆڵی بەڕێوەبەرایەتی وەرزش و لاوان پێشکەشی کرد ئاماژەی بەوەدا کە سەردانی ئەمجاریان سەردانێکی پڕبەرهەم دەبێ بۆ گەرمیانەکان دوای ئەو پێشنیارانەی کە بەڕێز قایمقام پێشکەشی کرد خەبەری خۆشمانە بێ و نەتیجەی باشمانە بێ لەم سەردانەیە ئێمە لێرەین تا بۆتان بسەلمێنین کە حکوومەتەکەتان لە خزمەتتانایە و لە خزمەتتان نادەبێت تاکو و لاپەڕی داستانی داهاتوتان پڕتر بێ لە خۆشی و خۆشگوزەرانی و ئاشتی و ئاوەدانی هەر ئەمڕۆ جێگری سەرۆکی حکوومەتی هەرێمی کوردستان و شاندی یاوەری لە هۆڵی ئیداریی گرمیان لەگەڵ بەرپرسانی کە کارگێڕەکانی سنووری ئیداریی گرمیان کۆبوونەوە بەڵام تەنیا بۆ ماوەی چەند خولەکێک ڕێگەیان بە ئامادەبوونی ڕۆژنامە نووساندا باشتر شاب ئەحمەد قایمقامی قەزای کەلار لە کۆنگرێکی ڕۆژنامە نووسیدا باسی لەوە کرد کە جێگری سەرۆکی حکوومەت و شاندی یاوەری بەڵێنیان بە ئەوانداوە چەندین پرۆژە تەواو بکەن و هاوکا چەند بڕیارێکی گرنگیان تایبەت بە ناوچەکەت دەرکردووە ئێمە کۆمەڵی پێشنیارمان خستە بەردەمی بە سوپاسەوە سوپاسی خۆی وەفدەکەی وەزیرە بەڕێزەکان پێشنیارەکانمان قبول کرا یەکێک لەوانەیە کە بە خۆتان ئاگادارن ئێمە لە سنووری کەلارە کێشە نیشتەجێبوونمان هەیە یەکێک لە کێشە مزمنەکانی ئێرانە ئێستا ئەو کۆمپانیانەی کە ئەرزەیان بۆ تەرخان کرابوو تا قوبات بڕیاری ئەوەیدا کە ئیتر پرۆژە نیشتەجێبوون کە بەشێکەوەی مامۆستایان و فەرمانبەران ماوەیەکە چاوەڕۆن بۆ ئەچێتە بواری جێبەجێکردنەوە جێبەجێ بێت پرۆژەی ئەمڕۆ پرۆژەی ئاوی گەڕەکی فەرمانبەران یەکێک لە گەڕەکە گەورەکانی کەلار بریار درا ئەوە بۆ ئەوەی ئەو پرۆژەیەش چێتە بواری جێبەجێکردنەوە و جێبەجێکرێت بۆ تۆڕی ئاوی پاکیان بۆ ڕاکێشن پرۆژەی تەملیکردنی خانووەکانی ئەو خانووانەیە کە لە گەڕەکان ئەو گەڕەکانی کە خانووەکانی تاکو ئێستا تەملیک نەکراوە بریار درا ئەوانەشە کێشەی تەملیک و ئەوانەی بۆ چارەسەر بکرێ ئەوەی بریارێکی ترمان باس لە بەنداوی باوەنوور کرا یەکێکە لە پرۆژە استراتیجی و گرنگەکانی گەرمیان و کەلار ئەوەشە ئەکەوێتە بواری جێبەجێکردن و ئیشی تیاکرێت کێشەی کترمانە بۆ پێشنیارمان کرد کرتاوکردنی گەڕەکی بنگرت و ناو بازاڕی کەلار و ئەوانە بوون کە ماوەیەکە زۆر لە هاوڵاتیان گلەی لەسەر هەبوو ئەوەشە ئەچێتە بواری جێبەجێکردنەوە بڕیاری دا بە سوپاسەوە جێبەجێ بکرێت پرۆژەی دووسایەتی قۆناغی دووەم و سێمی پشتێنەی کەلار دووسایەتی پشتێنەی کەلار ئەوەش توەتە بواری جێبەجێکردنەوە کۆمەڵی لەو پرۆژانەیە کە ئێمە قسەمان لەسەری کرد بە سوپاسەوە جەنابی کاقوباد و وەزیرە یاوەرەکان ئەو وەفدە یاوەریە قبولیان کرد دیارە ئەمەشە هەنگاوێکی زۆر گرنگ و پڕبایەخە هەنگاوێکی دڵخۆشکەرە بۆ خەڵکی کەلار بە تایبەتی ئەگەرچی وەزیری شارەوانی و گەشتوگوزاری حکوومەتی هەرێمی کوردستان بەنیاز بوو تەنیا بۆ کەناڵێکی دیاریکراو لێدوان بدا بەڵام کەناڵی ڕێگا ئەو وەزیرەی هێنایە دوان و ئەویش لە وەڵامی پرسیارەکانی ڕێگادا جەختی لەسەرەوە کردەوە کە لە نزیکترین کاتدا بڕیارەکانی نێوەندی کۆبوونەوەی حکوومەت و یەکە کارگێڕەکانی داری گرمیان جێبەجێ دەکرێن بڕیاری تەملیکەکە کار وەکو ئاگادار بن ئەو ڕۆکە جەنابی جێگری سەرۆکی حکوومەت لێرەیە لەگەر سەرۆکی ئیدارەی گەرمیان بەڕستکاک راحچێخوا و لەگەر هەموو سەرۆک دائیرەکانی معنیەکان مناقەشە کرا و ئێمە بە زووترین کاتۆ دەکەین بڕیارەکان دەربچێتن لە ئەنجومەنی وزران و جێبەجێ بکرێتن ئەوە بەتەکید پێویستی بە بودجە هەیە و چاوەڕێی نەمانی قەیرانی دارایی دەکرێت ڕۆژنامە نووسانی گەرمیان ماوەی چەند کاتژێرێک چاوەڕوانی ئەوە بوون کە جێگری سەرۆکی حکوومەت و وەزیرە بەڕێزەکان کە لەگەڵیدا بوون وەڵامی ڕۆژنامە نووسان بدەنەوە ڕۆژنامە نووسانی ئەو دەڤەرش کۆمەڵی کێشە و گرفتی پەنخواردووی ناخی هاوڵاتیانیان نابوو بۆ ئەوەی نزیکەوە وەڵامی بۆ وەربگرن بەڵام جێگری سەرۆکی حکوومەت و وەزیرەکانیش ئامادە نەبوون لێدوان بۆ میدیاکان بدەن بڕیار محەممەد کەناری ڕێگا گەرمیان